ام بو کو بربرتگان تری پولیسی گرمیان او کو پولیسی ات شواد نسر لداما جیشت وات نسر امر گایا مو داوی مافی خو مان کین داوی زیاتر ما نکردو زیاترش ما نه بلم حق خو مان و ام شو روش لا ارگ داین خوازگای قیران اداره ای بوای لولاد بلم تاکید مان دلنیاین قیران نیا خو یان قیران دروست کردو اما د صلا دارانی ام کورسانه ولات یان ویران کردو تو تمانه بموچی اما ولات چاکن موچی اما تاو ولات چاک نابه ام قیرانه با بندیوارەکانی خۆیان با ئەو کەسانی کە حیمایی خۆیانە هەر کەسی یان 2000 حیمایی 2000 کەس حیمایی بۆ چیە سیاری کەژاوی سیاریان ماتۆران سەن بە چوار دەفتەر سیاریان سەندە بە شەش دەفتەر بۆ مدیریەتی لە سەرداهاتی هاتوچۆی گەرمیان هاتوچۆی سلێمانی چەندی سیاریان سەندە وەنە و شەش سیاری چوار دەفتەری پێنج دەفتەریان سەن لەسەر داهاتی ئەم هاتوچۆیە کە بۆ مدیریەتان گەرمیان و سلێمانی سەدیانە بەڵگەیە بەڕۆبەری پۆلیسی بەرگریش ئاسانی گەرمیان کە وەنەوشەکەی لە سەر ئەرکی هاتوچۆی سلێمانی سەر یاو کە هاتوچۆی سلێمانیش داهاتی هاتوچۆی گەرمانچی بۆ هاتوچۆی سلێمانی چون ئێمە داهاتمان بەسرەوە بە بارزگانی تر چونکە ئێمە ژمارەمان نییە کە بەناوی گەرمان بە یاخودوە داهاتی ئێمە ڕواتە سەر سلێمانیە هەولێر داهاتی بەشی کامیرە چی لێتێ داهاتی زەریبە چی لێتێ داهاتی گومرک و پەرۆس داهاتی مەرزی پشتە هەر لە جادۆلە نییە لە جادۆلە ئیقتسادی کورسانان نییە باسی نییە کێیوە داهاتی بیرێ نەوتەکان کووە داهاتی نەوتی حەسیرە هەر یەک تەنها یەک بیرێ 12 دەفتەر و نیمی تێ ڕۆژانە ئەی پە دۆلارەکەی ڕۆژی یەک دەفتەر دۆلارە چی لێتێ خەڵک کش دارەکەن ئەو شوان و گاوانە کە ئەتا گو ئێستا لە دەریانین کرد بۆ دەریانین کرد بە هەموو شێوەیەک لە گەڕەتکردنەوەی لیستی نوێ موچاین خۆدا نەزان ماوەیەکی زۆرە قەیرانێکی دارایی ڕیکروتە وڵات ئێستا حکوومەت تازە هاتووە لێم پاشکەوتان بووەکم بۆە شێ ئەمە خۆ نەتوانین پاشکەوتەوە خۆم بکەین هەمە بەڕاستی ئەم کەمکردنەوەی موچەوە ئەکا لە هێزە ئەمنیەکان کەوا ڕوولەکاری ناشایستە و ناشەڕعی و نایاساییش بکەن وەڵاهی کەمتر خەمی ئەوە دە جیاکاری لە ناو لیستی موچە بەڕاستی کارێکی ناڕازی کارمەدانی بەدوای خۆرا هێناوە بۆ ئەم کاتە ئەمە تۆ پێنج بانگە موچەی دابین نەکردە بۆ کاوڵاتیان و بۆ کارمەدان لەسەر ڕای پێنج بانگەکەی تر هاتووە موچەی لێبڕی نەک پاشەکە بەناوی پاش تۆ پێنج بانگەکە پێ بدە ئەو کاتە تۆ پاشەکەوتم بۆ بکەی تۆ لە دوای پێنج بانگەوە کە موچە و نەداوێتە من پاشەکەوتی چی بۆم نەکەی ئەمە بەڕاستی کارمەدان و کارمەدانی بەشی هێزەکانی ناوخوالی ئەکا کە دەست بۆ کاری نەشیا بوو نۆکو ڕەشۆ بەرتیل خواردن و ئەمانە هەموو ئەوێتە باو لە ناو کارمەدانە بەڕاستی بە هەموو شێوەیەک لیستی نوێ موچە ڕەتەکەینەوە جیاکاریە لە ناو هێزەکانی ناوخوا ئەمە کێشە بۆ کارمەدانی ئێمەش دروستەکە واتە ئێمە خەمساردین لە کارەکانمانە وەڵای خۆتەزانی پێنج مانگا کەس مەعاشی وەرنەگرە یانی کامەر بوامانێ تەنانەت دایکی و خۆشکی و منەڵشی نەخۆشە پارێنی بیوە بۆ خەسەخانەش ئەمە وەزانی ئەم خەڵکیاتی خەڵک ها لە ئیجارە خەڵک ژیانی تاو بێزار بوو یەک جار یانی کارمەند دوامانە هەیە تەنانەت بۆ داوامەگەش ناتوانێت بێت لەبەر بێ پارەی ئێمە تەنانەت بەسمانەوە تا هیچ جیاکاریەک و جیاوازیەک لە نێوان هێزەکان نەبێت لە وەزارەتی ناوخۆ ئەو لیستی موچەیە کە دەرکراوە لیستی نوێ موچە بە هەموو شێوێک ڕەت یەکەینەوە ئەو موچەیە ئێمە کە کەم کراوەتەوە ئێمە رازین بەو کەمکردنەوەی بە مەرجێک موچەکەی من کە چەندێکی لێ بڕاوە بچێتە سەر وەزارەتی پێشمەرگا لەبەرەوەی من مەبەسمان لێرە نییە ئەمە ئەو وەزارەتانی موچەکانیان کەم نەکراوەتەوە کەم بکرێتەوە نەخێر بە پێچەوانەوە ئەگەر لە ئێمەتان بڕیوە موچەکانمان بدەن بە وەزارەتی پێشمەرگا ئەو پێشمەرگانی کە لە جەبهەن ئێمە رازی موچەکانمان بڕێن هیچ ئەشکالێکمانە وەڵای مەسلەی داواکاری کارمەندەکانمان داوایکی ڕەواوی و ئێمە پاڵپشتیان لیەکەن و پشتگیریشیان لیەکەین لەبێ خاڵە سەرەکیەکەی ئێمە ئەوەیە لە ناو وەزارەتی ناوخوا جیاوازی نەکرێ مەسەل لە هەندێک بەرەبەرەتی موچەکانیان فول وەرەگرێ و لە هەندێک ئێمەش موچەکانمان سێ لەسەر یەک وەرەگرێ بۆیە ئێمە پاڵپشتی خۆمان نەخەینە پاڵپشتی هەموو ئەو بەرەبرەتانی لە قەزا و نەحیەکانی تر چوونەتە سەر جاتە و خۆپیشاندانەکەن وڵا داواکارین هیوادارین حکوومەت بێتە دەمانەوە بەڕاستی ژیان بۆ شوێن ناڕێتەڕێەوە خەڵک کرێت چییە خەڵکی جارە خەڵک مناڵی قوتابخانە هەیە خەڵک حاڵی خراپە چوار پێنج مانگە موچی وەرنەگرتووە زۆر بێزارە بەسیترین شت و سەتاییترین شتی ئەم خەڵکە ئەم موچەیە یعنی ئەگەر موچەکەشی پێنەدەی چۆن بژی هیچ بژێ و هیچ شوکارێکی تری نییە ئیلا ئەوە نوێ ئەرکی حکوومەت و کاروباری خۆی حکوومەت بەڕێەوە باوت
هروا اما داوکان له حکومت یاری مکرسان هر چونه که موچه بو ام فرمانبران خو دا بین بکا له هر رګه کو له هر شو به هر شو یک ابي تکا اکین داوا اکین له وزیر له سروک وزیران چاره سره ام خیرانه بکات اما داوا هیچ چیز یاو هیچ خراب لم حکومت نه کین به حکومت خوش من زانین هیچ دسته گژنی له پشتمانو اما داوا او اکین کوا بو فرخی اما زیروانی و احسایی شکریت اما گرک من موچکم هم بدنی اما کرمندانی و گری شارستانی 24 ساعت های لانزارا شوی وای ساعت یک دو سی هر کات تلفون من بکن هر مال بسودی هر سیار بسودی اما راستا خوب بیا دعا کودن های نصر آگرکو کنترولی شکان کنو چا دوای حقی خوب من زیاد دوای هیچ تکی دلم حکمت ناکید اما وکو کارمندانی برای براتی پولیسی دارستان و جنگه گرمیان بریار منده لامر روا دوام بایکوتی دوام بکنین لبر اوی فرقه لناو هزکانی آسایشی ناخوا هزی آسایشی ناخوا کاتی کوترا وزارتی ناخوا همو بشکانی دگریت و براتی پولیسی و برگری فریا کوتون کاتی برگری فریا کوتون و زیروانیان خصص سر وزارتی ناخوا لبر موچکانیان بو ایمو وزارت ایمو برگری فریا کوتون وزارتی ناخوا یک هزین همو من هزی وزارتی ناخوا من بیلن بشداری همو هر کار ساعت یک نمولاتا روی دا ایمو که پولیسی دارستان و جنگه گرمیان و پولیسی برای برایتکانی تریش من بشداری من کرده لجلولا بشداری من کرده بریندار من نقرطه بایه بشداری توبچ من کرده بشداری کومال کردنی منطقه توبچ من کرده 2008 لشری جلولا بشداری من کرده حتی او روژه کوا او هرشه گوره کرا بسر جلولا هیزکانی ایمال ناو جلولا بون ایما دعوی کارگه ایما اوی لحکمت جوازی نبیل نیوان هیزکانی پولیسی نوخو ایما برگری فریا کودن فرق معنیه ایما هیزکانی زریبانی فرق معنیه ایما لرناو جلولا دوام معنی کرد اگر اوان علین ایما رویش هر امریکیان پیمان کردو رویش توی نبو همو شوینه لقراتبا بریندار من بوا حکمت هر امریکی پیمان کردو وکو هیزی نوخو جبا جی من کردو لسالی 2008 لطوبش بشداری من کردو بشداری شر مدهمه من کردو اوی امر من پیکر او کردو مانا امریکانی خو من براسی و بپاکی جیبا جی اکید ایم او که براوراتی پولیسی دارستان و جنگه گرمیان دیارا فرقی که زور کرده لنوان ازدکانی نوخوا لموچکانا بای ایم بریار منده و بایی کود کردنی دوام من اتاو کاتی که حکومتی هرم بریار که یک لای کرو داداد لسر موچکانی ایم او چون که ایم براسی غرده که زور مالی کری او بری که زور لموچکان معنا برمیش بوده هوی اوی که همو کارمندانی ناو خو تو ربو وارد دسر شقه مکان و راوی مافی خویان کن والله دای مافی سرتای خو معنا کن و کو برای براتی پلیسی گرمیان ایسا ام دعو کاری من دعو کاری جماعیه همو کارمندان ما که که بیا موچن حتی بیا موچنشن که که رگی کنو لگل زیاروانی و آسایشا فرق ما چه لتک زیاروانی و آسایشو برگری فریا کوتن اما ام بشه کی زوری افسر و کارمندکان بروبراتی پولیسی گرمیان امرو با کنا رضاییک رجان تسر هاتون تا برانبر بارگای بروبراتی پولیسی گرمیان داوی مافی اوی آنکن که پینز ماگا موچان ورنگرو زور بای زوری پولیسکان قرزارن زور بای زوری پولیسکان کشه کمالایتی ببونی ام خیران و توشان با پولیسی و امانه یعنی گیشتو تا اوی لخیزانکی حالتی جابونوی بوه بوه اوی نیتوانی و معلوم نالی خوی بره با بوه زور بی زوری پو افسر و پولیسکان امرو نبلین داوکاری دست کار کشنویان پیشکش ببریز برابری پولیسی گرمیان کرد ولی نزیکی وکو افسرکان نزیکی ده افسر وکو پولیسکان زیاد لپنزه پولیس داوی دست کار کشنویان کرد اگر کشنویان بو چهار سر نکرد